سڵاو لە ماوەڕێیان بە ڕێزان زۆر جاپرسیاریەوەمان ئەکرێت پێماڵی نتوانی کەمێک بخۆینە بینی هێنانەکەەوە گەرمیەکە هێرکە بکاتەوە بۆی گەشتەکان مەستە سەرێنانە ئێمەم بۆ طبعا بين الزوج كمان هذول الشعرني عليكم السلام كاك سلام وين لو شويت وعنا قال بينش بيت تلبيت لبين تلكانوا باوكك اتواني خواردنيان باتيا دايكك اما لم شرب سوكا شوا زور سپاس کاتیش خوش